ئێستا لە مەیدانی ئاژەڵانی کۆنم، لە ئێستادا لیژنەکانی قایمقامیەت و هێزە ئەمنییەکان هاتوونەتە ئێرە بۆ ئەوەی کە ڕێکارە تەندروستییەکان بگرنە بەر و ئەو کەسانی کە لێرە ئاژەڵ ئەفرۆشن و چێوارانی کە لێرەن شوێنەکان پێ چۆڵ بکەن. کەمێک لەمەوبەر دەستیان بەسەر بڕێکی زۆر پێداویستی سەربڕینی ئاژەڵ و ئەو قولاپ و شتانی کە چێوارەکان بەکاری ئەهێنن بۆ سەربڕینی ئاژەڵ دەستیان بەسەراگر و هەر لە ناو ئەم شوێنەش کە ئاژەڵەکانی لێو سەربڕینیان بۆ ئاژەڵ کردووە ئاژەڵی نەخۆش بینراوە و سی و جگەر و ینی هینی ئاژەڵی نەخۆش بینراوە لەلایەن لیژنەکانی قایمقامەتەوە، بۆیە دەستیان بەسەر تەواوی شتەکانی ئەم ناوەدا گرتووە و ئەو پێداویستیانەی کە چێوارەکان بەکارێنەوە دەستیان بەسەردا گرتووە. لیژنەکانی قایم قامەتیش تا ئێستا لێرە ماونەتەوە بە ینی هەماهەنگی لەگەڵ هێزە ئەمنیەکاندا، لەبەرەوەی کە ئاڵۆزی دروست نەبێ و گرژی دروست نەبێت لە نێوان لیژنەکانی قایم قامەت و چێوارەکاندا. یان لەگەڵ لەگەڵ ئەم لەگەڵ هێزە ئەمنیەکاندا هاتوونەتە ئێرە بۆی کە وردە وردە شوێنەکان پێ چۆڵ بکەن و ئاژەڵ و ئەو پێداویستانی کە لێرە دایان ناوە چۆڵی بکەن. ڕۆژی ڕابردووش بە هەمان شێوە لیژنەکانی قایم قامەت هەر لەم شوێنە بوون بۆی کە بەم چێوارانە بڵێن لێرە ئاژەڵ نەفرۆشن و لێرە کار نەکەن، لەبەرەوەی کە لەم کاتەدا تای خوێنبەربوون هەیە لەبەر تەندروستی هاوڵاتیان، لەبەر ئەو نەخۆشیانەی کە بڵاوە نابێت لەم شوێنەدا لە دوور لە ڕێنمایە تەندروستیەکان کار بکەن. بۆیە بەم شێوازە لە ئێستادا لیژنەکانی قایم قیامەت هاتوونەتە بەردەم مەیدانی ئاژەڵانی کۆن و ناهێڵن ئەو چێوارانە لێرە بەردەوامی بە کارەکانیان بدەن. ویستم قسە لەگەڵ لیژنەکانی قایم قیامەت بکەم، بەڵام وتیان لە ئێستادا سەرقاڵین، دواتر ئێمە ئەو شتانی کە دەستمان بەسەردا گرتووە و ئەو ڕێنمایانی کە هەمانە بۆ ڕاگەیاندنەکان ڕای ئەگەیەنین، بەڵام لە ئێستادا ناتوانین هیچ قسەیەک بۆ میدیاکان بکەین لەبەرەوەی لە ئێستادا سەرقاڵ و خەریکی کارکردن و چۆڵکردنی بەردەم مەیدانی ئاژەڵانی کۆنن. ئەمە زانیاریەکان بوو ئەوەی کە هەیە، بەڵام ئەوەی جێگەی باسە ئەوەی جێگەی باسە ینی بەشێک لە چێوارەکان ینی بەرهەڵستی لیژنەکانی قایم قامەتیانە کرد و یان ئێمە لێرە بەردەوام بین لە کەسابەتی خۆمان، بۆی هێزە ئەمنیەکان لەگەڵ لیژنەکانی قایم قامەت هاتوون و لەگەڵ لیژنەکانی قایم قامەت هاتوون بۆی کە بە زووترین کات ئەم ناوەیان پێ چۆڵ بکەن و نەتوانن لێرە بەردەوامی بە کارەکانیان بدەن.